ئەڤین ژنوژیان ئەمجارە لێرەم دەربارەی شۆفێری و مەرجەکانی سەلامەتی و زۆر پرسیاریتر ئاراستەی شۆفێرانەکەم کەواتە لەگەڵمانە ئەمێ بزانم لە شۆفێری چەنەی بە خۆت لەدا ده ده ئەی ئافەرم بەیاسا تووشی ڕووداە یاتوسەبووی نەبووی ئەلحەمدولیللا پابەندی بە یاساکان یاتوسەوە ئەلحەمدولیلا شوێن سەلامەتی بەستی نا هەوڵە بۆچی نایبەستی نابستی حەزت لێ نیە یان هۆکارچیە نا هەوڵە نایبەستی تا چەند ئەو پۆین تو پۆینتانەی کە دانراوە لێی ڕازیت سەد لە سەد تەواوە ئەی لە کامێری تیژ ڕەوی لەوانەش ڕازیت یاخۆت پێ خراپە هەمووی تەواوە هەمووی تەواوە بەس بۆ بڕوایم شوێنەکەش بەستی زۆر تەواترەوێ بزیت دەستەکانت خۆش بێ لەدە چەنەی بەخۆت وەڵای هیچ هیچ بۆچی وەڵی ڕازی وەڵی هیچیشی نایەوێ عایبی نیە سپاس بۆ خۆ عایبی نیە زۆر باشە ئەلحەمدوللا ئێستا لەدە چەنەی بەخۆت ئێستا هەر هیچ یان شەش حەوتا دەبارە سەددا چەند دەرە سەددا ماشەڵا ئێدە باشە تا ئێستا تووشی ڕووداوی هاتووچۆ بووی بەخوای ئا خەتای تۆ بووە یان خەتای کەسی بەرامبەر نە وەڵا خەتای وان بووە شوێنی سەلامەتیە بەستی نە وەڵا بۆچی وەڵا هیچ عازب بووێ ئەو کامێرەی تیژ ڕەویانەی کە دانراوە تا چەند لێیان ڕازیت شتێکی باشە بەڕای تۆ لە شۆفێری لەدە چەنەی بەخۆت وەڵای نازانم کوردی باش نازانی کوردی ئۆکەی بەس لەدە چەنەی بەخۆت لە شۆفێری شۆفێرێکی باشیان مام ناوەند وەڵاه باشە ئینشاڵا باشی لە شۆفێری چەنەی بەخۆت بەزەو پچێرە سەدەنەوەت نەوەت دەست خۆش لە شۆفێری لەدە چەنەی بەخۆت وەڵای کەس کامل نییە لانێ حەفت تا ئێستا تووشی ڕووداهاتوو چۆ بووی بەی گومان بڵێ خەتای تۆ بووی کەسی بەرامبەر بەخوای ترەوە جادێ خەتای مێجار بەدازار بەزار خەتای بەرامبەر سەناری و ئیجازەت قەت لێوەرگیراوەتەوە شوێنی سەلامەتیت بەستەوە و بەردەوامەی بەستی بڵێ بێ ئەلحەمدوللا پێم خۆشە چۆنی پێی ماشەڵا پێی گیانەکە لە شۆفێری لەدە چەنەی بەخۆت شش شش ڕازگەڵی ماشەڵا هۆکاری ئەو ششەچی بوویان لەخۆت چونکە هەموو کەسی لەوانەیەم سەرند چاو پابەن نەبی لەوانە زۆر زار هۆکار شەقامە هۆکار بەخۆتی یان لەوانە میزازت لەم کاساو نەبی ڕاستەمان تاسیری هەیە بەڕاستی پابەندی بە یاساکانی هاتووچۆ پشتێنت نەبەستەوەیان بەردەوام نایبەست بەخوای بڕەکەم تەرخەم لە پشتێنی هۆکارەکەی دەڕێن تۆ بۆچی وەڵاهی لەوانەیە مسەر هۆکارەکە دەرونی بی کامێری تیژ ڕەویت پێ باشە یان پێت خراپەکە هەیە تەوان لەوانی لایانی باشی هەبی بەس نەک بەو شەوی ئێستا بەڵە ئەنێ هەستەکەم بڕێک ئیستیقلالی تێدا لەوەزاکەی هانی زیاتر هۆکارەکە ئەحتیمالیە مادی بی ڕەچاوکرامی ئەوەندە لەلایەن سەلامەتی ڕەچاو نەکرابی خۆ بەستۆ تۆ بەردەوام هەر خۆ دەبەستی تۆ شوێنی سەلامەتی بەستی دەی دەم خۆشە تا ئێستا تووشی ڕووداوی هاتووچۆ بووی وەڵاهی جاری وا هەیە ئیتر سەکسیە خەتای تۆ یا کەسی بەرامبەر وەڵاهی ئیتر جاری وا دەبێ خەتای مە دەبێ جاری وا دەبێ خەتای زۆر زۆر سوپاس با بڕۆین بۆ ئەوەی ڕادنەگرین دەستەکانت خۆش بێ زۆر سوپاس طبعاً وكبينن براني بوليسي هاتو تسو لير مفرزان داناوا انجا او سياراني كسر بيتشيان هبيت بيقومان لبشتوا دانا بدانا رانا قرنو ليرا هرشي فيويز بيو كامو كورتيك يان هبيت ليرا اقادارا كرينو احتمالي شي هيا دس بسر سنيو اجازة كش يانا بيقيري تر ديارنيا اتروا هر ساري ولا ادري ان شاء الله همو من بتوانين بابد بين با ياساكاني هاتو تسو بو اوي بتوانين هم خومانو هم عزيزانش من بپارزين لە شۆفێری چەنەی بەخۆت لەدا لەدا چەند بەخۆم بێ بەڵێ وەڵای سەڵەسە بەخۆم بێ سەڵەسە لەسەر بەیانی کاتە دەلەدا مشکلە نیە ئەوەنە باشم زۆر سیخەم بەخۆم لە شۆفێری چەنەی بەخۆت لەدا لەدا وەڵا دەلەدەم دەوێ ئێ وەڵا باشە تا چەند یاساکانی هاتووچۆ جێبەجێیەکەی بە دڵنیایی جێبەجێکردنی یاساکانی هاتووچۆ سەرەتا سوودی بۆ خۆمان هەیە سەر و ماڵی شۆفێرانی دیکەوری خۆشمان پێدەپارێزین هەروەکو چۆن ئەڵێ باشترە درەنگ بگەی وەک لەوەی کە هەر نەگەیت کەواتە بە ئاگامانە خۆمان بێت